ئێستای دوزخورماتوو دەچمە لای نێردراوی ئێن ئاڕ تی ڕۆکان جاف لە دوزخورماتوو ڕۆکان دوا زانیارەکان لەسەر دۆخی دوزخورماتوو. بەڵێ شوان سڵاو لەبێ ئێمە ئێستا نزیک قایمقامێتی قەزای دوزخورماتوین ئەوە دیارە ئێمە لە شەقامی کۆمارین ئێستا چەند خولەکەکە بێ گۆمە لە دەنگی تەقەیە شەڕ و ڕوبەڕوبوونەوە دروست بووە ئێمە گۆمە لە دوو دەنگی گەورە بوو کە وەکو ئەو ئەو کەسانی کە لێرن یاخود ئەو ئاسایشانی کە لێرن ئەڵێن ئەمە سەرداگە ببورە شوان وا دیارە بەردەوام تەقە هەیە ئەو ئینارە بکوژێنەرەوە ئینارە بکوژێنەرەوە بەپەلە شوان ببورە ئێمە ناتوانین ڕووناکی هەڵکەین لەبەرەوەی لە هەموو لایەکەوە لە سەربانەکانەوە تەقەیە وەکو باس دەکرێت چەند عادەت قەناسێ لەسەر بانەکانەوەن لە کاتی داگیرسانی گڵۆپێک یاخوش ڕۆشناییەک تەقە لەو شوێناکەن بەڵام بە شێوەیەکی گشتی چەند خولەکێک بەر لە ئێستا بارودۆخ ئارام بوو بەڵام چەند خولەکێکە بێ جارێکی تر بارودۆخ تێک چۆتەوە و دەنگی تەقە ئەبیسترێ بەپێی ئەو زانیارانی کە لە لای ئێمە چەند سەرچاک پێمانی وت دوو هاوانیان تێگرت بەڵام بەرەو کوێ ڕۆی و لە کوێ کەوتەوە نازانین تەنها گوێمان لە دەنگەکەی بوو چونکە ئێمە لەوە زیاتر ناتوانین بڕۆینە پێش ئەوەی ئێمەی لێن ئێرە سنووری هێزەکانی پێشمەرگە و هێزە ئەمنیەکانە بەڵام لێرە بە دواوە لەم دیوارە بە دواوە ئەمە سنووری چەکدارانی حەشدی شعبیە بەردەوام تەقە لە هاوڵاتیان و تەقە لە هێزە ئەمنیەکانە کرد کە لەم شوێنە بوونیان هەیە. باشە من دەمێ بزانم ئێستا تۆ لە چ ناوچەیەکی بە دیاری کراوی؟ من ئێستا لە شەقامی کۆماریم لە سەروی شەقامی کۆماریم واتە لە کۆتا شوێنم کە هێز ئەمنەکانی لێبێ و هێزی پێشمەرگە و ئاسایشی لێبێ ئەو ئینارێ بکوژێنەرەوەیان تۆزێک کزی کە باشە باشە بۆ وێنەگرەکەت بڵێ گەر گرفتەکە یەک هاوڵاتی یەک چەکدارێک لێرە سڵاو لەبێ ڕۆکان چی قەمە چی چی شوان ببرە کارزان کەس ناوێرێ و کەس نایەوێ لێرە قسە بکە تەنها ئەوەی کە هەیە من چەند چەکدارێکە بینم لێرە باشە ئەوان سەر بە هێزە ئەمنیەکان نین بەڵام گەنجان ئێران یان چ هێزێکن بەشێکیان کارزان بەشێکیان هاوڵاتین کە خۆیان چەکیان هەڵگرتو بە بەرگری بۆ بەرگریکردن لە خۆیان بەشێکی تریان نەخێر پێشمەرگە و ئاسایشن ئەوەی کە لە دوای منەوەیە بەشێک لە ئەو هێز ئەمنیانن ئەو ئینارە تۆزە بێنە کامێرە تۆزە بێنە لەملاوە کارزان لە سەروی منەوە بینایەکی بەرز هەیە وا دیارە کۆمەڵە چەکدارە دەست داگرە لەوێ دەست داگرە کامێرە ڕوومەکەرەوێ ئەگەر توانێت گڵۆپە بکوژێنەرەوە هێوا شێش وەرێرە کارزان من هەوڵە دەم نزیکمەوە لە ئەو ئەو هێزانی ئاسایش کرد ئاگاداری خۆتان هەرچەندە ئەوان قبوڵیان نەکرد چونکە مەترسی من ئەمەوێت زانیاری وەرگرم لە هەر کەسێکەوە بێ کە بزانین ئەم تەقانە لە چی ئەکرێ و لە کوێ ئەکرێت. هیچ کەسێک هەیە ئێستا لەو دەوروبەرە؟ گیان زۆر باشە کارزان هەوا دێرە و هێز ئەمنیانە داوامان لێکەن کە ڕاستەخۆ لێرە ڕاگرین لەبەر کارزان داوامان لێکەن کە ڕووماڵ ڕاگرین ناچار لەبەر داوای هێزە ئەمنیەکانی ما بێجارە ڕووماڵ ڕاگرین تاو کاتێک کە بارودۆخەکە تۆزە هێورە بێتەوە. باشە ڕۆکان ئاگاداری خۆتان بن بەڵێ بەڕێزان دیارە ئەوەی کە بینیتان چەند دیمەنێک بوو کە لە دووسخورماتۆ ڕاستەوخۆ پەیامنێر و وێنەگری ئێنارتی کە نێردراوی ئێنارتین لە دووسخورماتۆ گواستیانەوە بۆ.